نەمردم من ئەگەر ئەم جارە بێ تۆ نەچم شەرت بێ هەتا ئەم خوارە بێ تۆ دەروونم خاڵییە وەک نەی دەناڵێ هاوارێکی چپڕ ئاوارە بێ تۆ بیناییم کوێرە هەڵنایێ بە ڕووی کەس مژەم یەک یەک دەڵێ بزمارە بێ تۆ هەمووی ئەعزای ناڵینم دەناڵێ سەراپام میسلی موسیقارە بێ تۆ قەسەم بەو شەربەتی دیداری پاکت شەرابم عەینی ژەهری مارە بێ تۆ لەکن تۆ خار و خەس گوڵزارە بێ من لەکن من خەرمەنی گوڵ خارە بێ تۆ لەکن من با وجودی ناس و ئەجناس کەسێ تێدا نییە ئەم شارە بێ تۆ هەتا تۆم ئاشنا بووی ئاشنا بوون ئەمێستا موو بە مووم ئەغیارە بێ تۆ هەموو ڕۆژێ لە چاو هجرانی ئەمساڵ تەمەنای مردنی هێرارە بێ تۆ لە حەسرەت سەروی قەدت چاوی نالی دوو جوگا بەڵکو دوو ڕووبارە بێ تۆ.